وەکو ئیمامی ئەبو عوبەید دەیگێڕێتەوە لە فضائل القرآن فەرمێ خلا عمر بنفسه ذات ليلة فجعل يحدث نفسه كيف تفترق هذه الأمة وربها ربها واحد وكتابها واحد ونبيها واحد وقبلتها واحد. فەرمی جارێکیان ئیمامی عومەر شەوێک بۆ خۆی بە تەنیا بوو بیریە کردەوە تا بەیانی خەوی لێ زڕا بوو. بەهۆی چیەوە؟ ئەم مەسئەلەیە کە ئەمە ئێستا پرسیاری هەمووتانە، چۆن ئەم ئوممەتە بەش بەش ئەبێ بۆ ئەو هەموو گروپە لە کاتێکا یەک خوای هەیە، یەک پێغەمبەری هەیە، یەک قورئانی هەیە، یەک قیبلەی هەیە، چۆن شتی وا بێ؟ ئەفەرمێ فدعا ابن عباس فجاءه فسأله، ابن عباسی بانگ کرد وتی با ئەو بۆم ڕوون کاتەوە بزانم شتێک ئەزانێ لەبارەیەوە. فەرمی ابن عباس هات و پرسیاری لێ کرد و فەرمووی یا امیر المؤمنین انا كنا ينزل علينا القرآن فنقرأه ونعمل به ونعرف فيما أنزل. وتی ئەمیری ئیمانداران ئێمە قورئان دابەزیە ناومان ئەمان خوێندەوە کارمان پێ ئەکرد ڕاستەوخۆ بە دیار رسول الله صلی الله علیه وسلم. ئیتر ئەگەر لامان بدایە رسول الله صلی الله علیه وسلم فەرموو لات دا. ئەگەر رسول اللهش نەیدینایە کە لە شتێکا لا بدەین جبریل بە رسول الله فەرمووە سەحابێ لای داوە الله جل جلاله ی نارد. بۆیە ئێمە لە تەطبیقکردنی قورئانا پارێزراو بووین، ئەشمان زانین بۆچی دابەزیوە. سيجيء أقوام بعدنا، لە دوای ئێمە کۆمەڵێک کەسی تر دێن، يقيسون الأمور بآرائهم، بابەتەکان بە عەقڵیان تاوتوێکن، دوای ئێمە ناکەون. ئەو دینەی ئێمە پەیڕەومان کردووە ئەوە ڕەتەکەنەوە، ئەڵێن تازەگەریەکەین لە دینە، بە عەقڵی خۆیان شتەکانە پێون. ئەفەرمێ فيختلفون، لەبەرئەوەی عەقڵەکان جیاوازە لێکدانەوەکانیش جیاوازە بێ، ئنجا ئیختیلاف دروست ئەبێ. ئەفەرمێ ثم يتفرقون، دواوە ئەبن بە گروپ گروپ، عەقڵی ئەم کەسە کۆمەڵێ لە خۆی کۆکاتەوە لەبەرئەوەی لە هەموویان زاڵترە زیرەکترە، عەقڵی ئەویش کۆمەڵێ، عەقڵی ئەویش کۆمەڵێ، عەقڵی ئەویش کۆمەڵێ، ئەوە چەند گروپێ. فەرمووی ثم يتقاتلون، ئنجا دوایش بەرەبنە گیانی یەک، لە یەکتریش ئەکوشن. ئەوە هۆکاری بەش بەش بوونی ئوممەتە. بۆ ئەو خەڵکە ئەو هەموو گروپەی تێکەوتووە پشتی کردووەتە تەتبیقی دین وەکو سەحابەکانی رسول اللە صلی اللە علیه وسلم کە اللە لێیان ڕازی بووە بەهۆی تەتبیق کردنی دینیانەوە. ئەو تەتبیقەی ناوێ اللە لێی ڕازیە ئەچێ بۆ عەقڵی خەڵکی. تۆ گەر عەقڵیشت بوێ عەقڵی سەحابە باشترینی عەقڵەکانە بە 300 ئایەت لە قورئانە. 300 ئایەت هاتووە لەسەر فەزلی تێگەیشتن و تەتبیق کردنی سەحابەکان بۆ دین. باشترینی عەقڵەکانە. هەموو عەقڵەکانی تر لە دواوەن. بۆ ئیتر تۆ عەقڵی ئەوان هەڵنابژێری ئەگەر هەر عەقڵیشت دەوێت. عەقڵی ئەوان پارێزراو بوو بە قورئان و بە سوننەت و بە وەحی، نەک وەکو ئەقڵەکانی ئێسە تێکدرابێ بە سیاسەت و هەڵقە و فلیم و گۆرانی و بە جۆرەها گروپی گومڕا و کەلامی. ئینسان ئەبێ ئاگەداری خۆی بێ بزانێ چی هەڵبژێرێ. فەرمی ئا بەو شێوە ئیختیلافیان تێکەوێ. ئیمامی عومەر ڕەزا و ڕەحمەتی ئەڵڵای لێ بێ وەفاتەکا و هیچ فیرقەیە لە سەردەمی ئەوا سەر هەڵنایە. چونکە رسول اللە فەرمووبی صلی اللە علیە وسلم عومەر ڕەزا و ڕەحمەتی ئەڵڵای لێ بێت دەرگایەکە بەڕووی فیتنەیە تا ئەو هەبێ هیچ فیتنەیە ناتوانێ بەرپا ببێ و هەستێتەوە. دوا ئەو ئیمامی عوثمان.